ڕێبەرانی مسلمانانی نیویۆرک لە ڕۆژی شەمە تاوانباری دۆناڵد ترامپ کاندیدی سەرۆکایەتی کۆمارەکانیان کرد بۆ قسەکانی دەست بە مسلمانەکان لە تیرۆرکردنی دوو پیاوەی مسلمان. ڕێبەرانی مسلمانان کە لە دەروی مزگەوتی ئەلفاڕۆ کۆبوونەوە وتیان قسەکانی ترامپ بۆ هۆی مردنی ئیمام مەولانە ئەکۆنجی و فارام ئۆدین. ئەکۆنجی ڕێبەری مزگەوتی نیویۆرک و ئۆدینی هاوکاری لە ڕۆناکی ڕۆژدا هێڕشیان کرای سەرۆتەقەیان لێکرا و لە ڕۆژی شەمە لە کاتی چوونە دەرەوەیان لە نوێژی پاش نیوەڕوودا. پۆلیس وتی گولەکە بە پشتی سەریان کەوتووە لە کاتی بەجێهێشتنی مزگەوتی فاروق لە ئۆزۆن پارک لە بەشی کوینزی شاری نیویۆرک هەر کەمێک پێش دووی پاش نیوەڕوو. بە پێی بەڕێوەبەرانی نەخۆشخانەی جامایکا وایان ڕاگەیان کە پاشان هەردوو پیاوەکە لە ڕۆژی شەمەدا مردوون. پۆلیس دەڵێت هیچ هاندانێک لەوەدا نەبووە و هیچ هۆیەک نییە کە لەو بەڕوایەدا بن لەبەرەوەی مسلمانان تەقەیان لێکرابێت. ئیمام جۆهەری عەبدولمالک بەڕێوەبەری ناوەندی دارالهیجرە لە باکووری ڤەرجینیا دەڵێت بۆ ئەو کەسانەی لە ڕێبەرایەتیدان وەکو ترامپ و جولیانی و ئەندامانی تری ئەو دەستگایانە کە ئیسلام و موسڵمانەکان وەکو دوژمن تەماشا دەکەن ئەمەیە دەرەنجامی شەڕەنگێزیان. ئەفاف ناسر بەڕێوەبەری ئەنجومەنی پەیوەندیەکانی مسلمان ئەمریکایەکان لە نیویۆرک دەڵێت پێویست ناکات تو مسلمان بێت و یاخود هەر ئاینێکی تر. تو تەنها پێویست بەوە دەکات کەسێکی خاوەن وجدان بیت. هەروە بیر بکەرەوە بەبی هیچ هۆیەک تەقە لە باوکت بکری و بکوژێت. جابا ئەو هەستە ئەوەی هانە دەدا لەو بێدەنگیە بێتە دەرەوە و من بە تایبەت ئەم قسانە بۆ ئەو کەسانە دەیڵێم کە لە ناو کۆمەڵگادا کاریگەریان هەیە و بگرە هەر کام لە ئیمە بەرپرسیارین کە ئێمە بێدەنگ دەبین، ئێمە ڕێگە بە بەردەوامبوونی ئەم تاوانانە دەدەین. دکتۆر دەبی ئەلمۆنتەسر سەرۆکی ئەنجومەنی کۆمەڵگای مسلمانانی نیویۆرک دەڵێ زۆر جێگای داخە بڵێم کە هۆی زۆری ئەم تاوان و تاوانەکانی تر کە دژ بە مسلمانە ئەمریکایەکان ڕوودەدان لە دەرئەنجامی قسەی دژ بە مسلمانەکان بووە کە ڕۆژانە لە میدیاکاندا بەردەوامە و لەلایەن کاندیدەکانی سەرۆکایەتیەوە بۆ بەرژەوەندی ڕامیاری خۆیان بەکاری دێنن. جانی دیلان بەشی کوردی دەنگی ئەمریکا.